بارانبارینی ئەمساڵ براوت بکرێت لەگەڵ باران بارینی پار تاکو برواری 19/4/2016 ڕێژەیەکی زۆر زۆر باریوە براوت بکرێت لەگەڵ پار لە هەندی شوێن هەیە دوجار لە هەندی شوێن هەیە سێجار کەلار بارانبارینی ئەمساڵ کەلار تاکو ئێستا 544 ملیمە پار 287 ملیم بووە پێباز 806 ملیم پارتە ئەم کاتە 355 ملیم بووە خانەقین 428 ملیم بووە پارتە ئەم کاتە 204 ملیم بووە مەیدان 715 ملیم بووە پارتە ئەم کاتە 275 ملیم بووە کفری 859 ملیم بووە پارتە ئەم کاتە 231 ملیم بووە زۆرترین ڕێژە هەیە لە کفریە 859 ملیمە